بینەرانی ئازیز، سڵاوتان لێبێت. لە پاش هەرەسی شۆڕشی ئەیلول و هەڵگیرسانی شۆڕشی نوێ، پۆلێک پێشمەرگە و سەرکردەی قاڵبووی ئەزموونی سیاسی و سەربازی شۆڕشی پێشتر بە دروشمی کەم ژیان و کەڵ ژیان جارێکی تر و لە قۆناخێکی دیکەی سەختی خەباتدا تێهەڵچوونەوە و درێژەیان بە شۆڕش و کاری سیاسی و خەباتی چەکداری دا. یەکێک لەو پێشمەرگە و سەرکردە بە ئەزموون و دیار و ناسراوانەی کە هەڵگیرسێنەر و دامەزرێنەر و داینەمۆی شۆڕشی نوێ بوو، عەلی عەسکەری بوو. ئەو جگە لەوی پیاوێکی ناسراو و سەرکردەیەکی دیاری شۆڕشی ئەیلوول و باڵی مەکتەبی سیاسی بوو، یەکێکیش بوو لەوانەی کە گیانیان کردەوە بە بەری شۆڕشدا و یەکەمین بەلاغی سەربازیی شۆڕشی نوێش لە لایەن ئەوەوە نووسرا. ئەو ڕۆژگارێک چوویەوە شاخ و دەستی دایەوە خەبات، وەک شێرکۆ بێکەس دەڵێت، ئەو ڕۆژگارە زۆر تاڵ بوو تاڵ، هەر ئێجگار تاڵ. کونە گورگ و کونە ورچ و ناو ئەشکەوت و کلۆری دار ئەکران بە ماڵ. ئەو هێندە چوو بە دڵی میللەتەوە لە هوتافکێشاندا خەڵکی هاواریان ئەکرد بە ئومێدەوە بژی عەلی عەسکەری بەردی بناخەی گەلی. ئەو یەکێک بوو لەو پێشمەرگانەی دەمێ ساڵ بوو لە سلێمانی و بادینان و لە کۆنگرە و لە مەنفادا نەفرەتی لە شەڕی ناوخۆ ئەکرد بەڵام لە دواجار و لە بارودۆخێکی نەخوازراودا ئەو پێشمەرگەی کە ڕژێم سڵی لێ ئەکردەوە و زەفەری پێ نەئەبرد بەهۆی تێکچوونی ڕیزی کوردایەتیەوە بوویە قوربانی شەڕی ناوخۆ و بەدەستی کورد کوژرا. ئازیزان، بۆ قسەکردنی زیاتر لەسەر هەڵوێستی عەلی عەسکەری لەسەر نسکۆی شۆڕشی ئەیلول و دواتر چۆنێتی دەربازبوونیان لە دۆڵە ڕەقە و لەسەر چۆنێتی گەڕانەوەی لە ئێران و ئاواری و دوورخستنەوەی بۆ باشووری عێراق لەلایەن ڕژێمی بەعسە و هەروەها خستنەڕووی ڕۆڵی عەلی عەسکەری لە هەڵگیرسانەوەی شۆڕشی نوێ و پێگەی سیاسی و سەربازی و چۆنێتی ڕوودانی کارەساتی هەکاری و کوژرانی ئەم سەرکردەیە و ژیانی خانەوادە و نەوەکانی و وەفای شۆڕش پاش کوژرانی، لە بەشی دووەم و کۆتایی دیدارەکەمانا درێژە ئەدەین بە گفتوگۆ لەگەڵ زۆر بەڕێز سەبیحە شێخ جەلال هاوسەر و هاوخەباتی عەلی عەسکەری. سەبیحە خان، دووبارە بەخێر بێیتەوە بە بەرنامەی ڕووداو سوپاستان ئەکەم، زۆر مەمنون، سوپاست دەکەم. سوپاس بۆ جەنابیشت. سەبیحە خان، بەر لەوەی بچینە سەر هەڵوێستی عەلی عەسکەری لە هەرەسی شۆڕشی ئەیلول، پێم خۆشە بچینەوە سەر ئەو ڕۆژگاری کە باسی ئەومان کرد کە لە دۆڵە ڕەقە دواتر کە دەربازبوون چیان بەسەرهات و چۆن چیان کرد؟ عەرزم کردی کە هەباساغا دەیان نێرێ بۆ بەک تەرەکتەرێک و نەجاتیان نەدا و لە ئەوە هەتا مەنتیقەی ساردکە و ئەوە بەڵێ. لەوێ کە دەچنە ساردکە و شێخ قادری ساردکە بە کەڵەک دەیان نێرێ دەیان پەڕێنێتەوە دەچێنە لای حاجی برایمی چەرمەگا و لەوێوە هەریەکەی بە پێی تەنزیم و هینەکانی خۆیان، تەبیعی ئەوانیش تەنزیماتیان هەبوو، تەنزیمیان هەبوو. بەڵێ. بە پێی تەنزیم هینی تەنزیمەکەی خۆیان و دەیانگوازنەوە بۆ بەعزێکیان بۆ سلێمانی و لە کاک عومەر و مام جەلال و کاک حیلمی و دوای ئەوە چیان بەسەر دێت؟ بەڵێ. ئیتر عەلی دەچێتە کەرکووک و جوابی بۆ من نارد کە من ڕۆیشتمەوە بە پەلە و زەلامێک هات، من گەیشتمە مەلا سەفی و لەوێ دەڵێ عەلی سەبیحم بۆ ڕزگار کەن، چونکە دەیگرن ماڵی مەلا مستەفا ئەگەر بەردەستیان کەوێ. بە گورجی خێرا جواب بۆ براکانمە نێرێ بۆ سەرگەڵ و هەناردیان بە دوامەوە، منیان هێنایەوە و هاتم لێرە. شێخ محەمەد چاوشین هەبوو، چوومە ماڵی ئەوان و ڕەوانی کردم بۆ کەرکووک و ئیتر مناڵ هەرێکەی بەلایەکا شاڵاوم دا بە پیرەمێردێکمان لە کن بوو، مینەی ناو بوو، ئەو بەخێوێ کرد، شاڵاو مینە بردی و ئیتر منیش بۆ خۆم ڕۆشتم بۆ لای عەلی و بردیانم بۆ کەرکووک و لە کەرکووک چوومە ماڵی پوورم، لەوێ کامیلی جەمیلی مەلاوەیسی هەبوو، برای کامیل. جەمیل لە بەینیانا بوو، ئەو شوێنەکەیە زانین شوێنیان کە موختەفی بوون و برادەران کە تەنزیماتیان لێ کرد لەوێ. شوێنێکی نهێنیان هەبوو لە حەمام عەلی بەگ، لە حەمام عەلی بەگ لەوێ. ئیتر شەوێ هات جەمیل منی برد کە چووم عەلی لە ماڵی مەلا عەبدوڵڵا، مەلا ماتۆڕیان پێ گوت لەوێ. خانۆکە بە ناوی برادەرێکەوە گیرابوو، تۆفیقی ناو بوو، لە شەریکەی کەرکوک لە نەوت ئیشی ئەکرد. خانۆکە بە ناوی ئەوانەوە گیرابوو، بەڵام برادەرانی خۆمان لەوێ کاری حیزبیان ئەکرد و لەوێ مەلا عەبدوڵا خۆی و خێزانەکەشی لەوێ بوون. ئیتر منیشیان برد بۆ ئەوێ و عەلیش لەوێ بوو. ئیتر مەلا عەوڵا نقڵ بوو بۆ کەرکوک و بۆ هەولێر و ئێمە لەوێ ماینەوە، عەلی بوو بە مەسوولی کەرکوک و لەوێ پێش ئەوەی عەفوو کەم بڕوا بۆ هەولێر، حکومەت زانی ئێمە جرم و جۆڵێکەی و مام جەلال و عەلی وان هاتوونەوە ناو شار و مختەفین و مەلا مستەفا ئەو کاری لەگەڵ کردن و لێمانە گەڕا و مەنعە تەجەولیە کرد و دەگەڕا و ئیتر هەتا ژینێکمان هەبوو. ژێر دوو سێ پرتەقاڵ هەڵمان قەن لەگەڵ عەلی دوو بە دوو بۆ خۆمان هەر ئەو هەڵیە قەند و من دەمکردە بیری هینی لێ بوو بیری ئاوەڕۆ هەیە لە کەرکوک دەمکردە بیرەکەوە و گڕەکەم هەڵە برد بە سەتڵ دەمکردە بیرەکەوە بە دوو شەو ئەومان هەڵقەند و بۆ بن چیمەنتۆکە و بۆرێکی ئەوەندەی سۆندە دوو سۆندەمان تێکرد و کوتی دە سەرم من ئەچمە ناوی سەرم داپۆشە و بزانم ئەگەر هاتن من ئەتەجەول بوو ئەتوانم لەوێیا بژیم؟ منیش کە چووە ناو بیرە هینەکەوە و تۆزێک گڵم بەسەرا کرد و هینم کرد دەستم کردە گریان تەحەملم نەکرد وتم ناتوانم تۆ لەوێیا بی من لێرە حەتمەن ئاشکرات دەکەم چونکە هیچ تەحەملم نەتەتوانی ئەو دیمەنە ببینی؟ نەمتوانی ئەو دیمەنە ببینم و خێرا هاتەوە دەرێ و دوو مۆمی برد لەگەڵ خۆی و نەمتوانی پێ بێڵم تاقی کاتەوە ئینجا لە تاوانە دەمگوت پەیژە ئاخێنە ناو دوو لە ڕوێەوە بیرەکەوە چۆن سەر پەیژەکە ڕاوەستا دەمەگو سەر قاپێکی گەورەی هەیە بیرەکان بچۆ ئەو هینەوە دەیگو ئاخر هیچ بەدەنم نامێنێ دەمگو ئاخر ئەی چی بکەین من ئەتەجەول بوو ئەو خوای ڕەحمی کرد ئەو ڕۆژە نەگەشتنە لای نهاتنە لای ئێوە بەڵێ. نهاتن لای ئێمە ئیتر ئیتیسالیان هەبوو لەگەڵ عەرەبەکان لەگەڵ بەعزی لە عەرەبەکان هەڵسا عەبدوڕەحمان عارف هەبوو. بەڵێ. زەمانی عەبدوڕەحمان عارف بوو لەگەڵ ئەو عەرەبانە ئەوانش کاری خۆیانە کرد حیزبی خۆیان. ئیتیسالیان هەبوو لەگەڵ ئەوان هاتن بە ماتۆڕ بردیان من ئەتەجەول بوو منیش پۆستاڵێک و دەستێ جلی عەسکەر و هینم دانا و لەگەڵ تاقمە تەراشێکی تۆزێ هین لە نایلۆنەکەم پێچا و وەکو فڵچەیەک و دام ناکوتم ئەگەر هاتن ئەڵێم مێردەکەم عەسکەرە و چۆ بۆ عەسکەری. باشە ئەگەر بڕێک زیاتر لەسەر لەسەر ببوورە لەسەر پەیوەندی و دۆستایەتی و نزیشی عەلی عەسکەری لە مەلا مستەفای بارزانیەوە بوەستین. موسا دەروێش ئەڵێ لەسەری ئامێدی گەیشتین بە مەلا مستەفای بارزانی. ئەو لەوێ بە عەلی عەسکەری وت گەر من کوڕێکی تری وەک تۆم هەبایە مخلیس بۆ کورد و کوردستان ئێستا زۆر دەمێک بوو ئێمە سەرکەوت بووین. ئەم دۆستایەتی و نزیکی مەلا مستەفای بارزانی و عەلی عەسکەریە بۆ تێکچوو ئایا تەنها پەیوەندی بە بەڵێ باڵی مەکتەبی سیاسیەوە هەبوو؟ بەڵێ بەڵێ چونکە عەلی باڵی مەکتەبی سیاسی بەجێ نەهێشت. بەڵێ. بەعزە بۆ خۆشت دەزانی ئێستا کە ئەم خەڵقە جارجارە گلەی لە سەرکردەکان هەیە. بەڵێ. ها؟ بەڵێ. حەتمەن ڕەنگە ئەویش هەڵوێستێکی کردبێ بەرامبەر بەو گلەیەکی لێی هەبێ. نەوشیروان مستەفا شتێک ئەڵێ لەو بارەیەوە. بەڵێ. کاک نەوشیروان ئەڵێ مەلا مستەفا ئەیویست نفوز و هەیبەتی پارتی وەکو حیزب بشکێنێ، ئەمەش لەگەڵ بیروباوەڕ و بۆچوونی عەلی عەسکەریان نەهاتەوە، بۆیە ئەو مەلا مستەفای بەجێهێشت. ئەوەیان ڕەنگە کاک نەوشیروان باشتری لێ بزانێ. بەڵێ. بەس مەلا مستەفا من بیستوومە لە عەلی لە خۆی کوتێتی عەلی ئەگەر مردیشم تۆ سەروەسێتم بە، چونکە عەلی هەر کارێکی کردبێ هەر ئیشێکی کردبێ لە هەر بوارێکا ئیشی کردبێ بە دڵسۆزانە و بە مەردانە کردوێتی یا نەیکردووە یا بە مەردانە کردوێتی نەیتوانیوە شتێک بکا و پاش قول بگرێ و دڵی شتێک بێ و زمانی شتێکی کە بێ هەر شتێکی کردبێ لا عەلە تەعین هەتا مناڵەکانیشی وا فێر کردووە هەتا عایلەکەشی وا فێر کردووە هەر شتێکی کردبێ لا عەلە تەعین زمان و دڵی وەک یەک بووە ئەو بە دڵسۆزی پشتیوانی لێ کردووە لە مەلا مستەفا هەتا ئاگری تێبەرە بێ ڕۆژێک لە خانووێکا تەیارە ڕەمیەکە عەلی بە شەق جا بە قوەت بوو هین بوو هەتا ئەوای لە سێوە کرد بە ئەو دوو پەنجەیەی سێوی ئەوا لێ کرد کەرتێ کرد. کێ ئاگری تێبەرە بێ سەبیح خان؟ مەلا مستەفا خانووەکە ئاگری تێبەرە بێ لە هینەکەیا. ئەو خانووەی کە ئەوی تێ. شەستیری لێدا. بەڵێ. شەستیر لێدا لە کە ڕەمێکا تەیارە. ئاگر لە خانووەکە بەرە بێ جۆسانە وێسانە دەیگرێ عەلی لە تاوانە مەلا مستەفا لە ژوورێ بێ پەنجەرەکە دارە بێ دەری دێنێ بە پێلەقە دەری دێنەوە مەلا مستەفا لەوێوە بێتە دەرێ. نەوەکا شتێکی لێ بێ. بەڵێ. یانی مەلا مستەفا بڕوای بە عەلی بوو دەڵێ عەلی تۆ سەروەسێتم بە ئەگەر مردم. یانی ئەوەندە باوەڕی بە عەلی بوو و عەلیش بە دڵسۆزی و بە سەرکردەی زانیوە لەگەڵی بووە هەتا ئەو حاڵاتەی کە بەسەر هاتن جا ئینشیقاقەکەیان لە چیەوە بووە لەبەرئەوە بووە ئەم لای باڵی مەکتەبی سیاسی گرتووە ئەوانە برادەران بۆ خۆیان باش ئەزانن بەڵێ. ها حەتمەن شتێک هەبووە چۆن ئێستا خەڵک گلەی هەیە ئەو ساش ڕەنگە هەڵوێستێکی نواندبێ ئەویش بە دڵی نەبوو بێ ئەویش خۆ تەبیعی هەبوو هەموو شتێک ناڵێ بەڵێ قوربان. بەڵام ئەڵێن لە لە یەکگرتنەوەی باڵی مەکتەبی سیاسی و سەرکردایەتی پارتی لە ساڵی 1970 عەلی عەسکەری یەکێک بوو لەو وەفدانەی کە ئەچێتە لای مەلا مستەفا و داوای لێ ئەکا کە کۆتایی بە هەموو کێشەکان بێنن و. چارەسەری ناکۆکیەکان بکەن. بەڵێ عەلی عەسکەری لەوایە ڕۆڵێکی زۆر گەورەی هەبوو چونکە زۆر پێ ناخۆش بوو کە ناو حکومەت بوو. هەمیشە جنێوی بە خۆی ئەدا. هەمیشە لە شەڕەکانیش کە جاری وا بۆ سەرکەوتوو نەبووە لەبەرەوە بۆ ئیمانی پێی نەبوو. ئیمانی بەوە نەبوو شەڕ بکە. ئیمانی بەوە نە بەس تووشی کردن. بەڕاستی ئەجینا ئیمانی بەوە نەبوو عەلی ئەسکەری لەسەر یەک کابرایەکی حەمباڕ نیوە سندوقە چایەکی پێ بوو مەخفەرێکی لە ئیمام قاسم چۆڵ کرد معاون و معاون شورتە و هەموو پۆلیسی هەمووی تێ هەڵدان و بردنی و چۆڵی کرد مەخفەرەکە واللە بە قاید فرقە و بە بە مسەڕیف و بە مدیری بە ئەمن و بە هەمووی کە ئێستا خەڵک ناوێرێ چاویشیان لەبەر هەڵبڕێ کە ئازادیشە واللە ڕجایان لێ کرد و لەبەرێ پاڕانەوە کە بۆ ئەوەندە عەلی عەسکەری قبوڵی کا و بێن داوای لێبوردنی بکەن ئەوان داوای لێبوردن بکەن. یەعنی عەلی ئەوە بوو ئیتر ڕۆڵێکی زۆر گەورەی بینی لەوەی دەیویست بە حەلی کا حیزبەکە و بڕۆتەوە لای مەلا مستەفا هەرچۆنێک بێ زۆر جار دەیگوت ئەگەر پیاو بم لێرە نابم با مەلا مستەفا بمکوژێ. زۆر باشە پەیوەندی نێوان عەلی عەسکەری بە نەوشیروان مستەفاوە چۆن بوو؟ نەوشیروان مستەفا خۆی باسیەکە ئەڵێ لە 63 یەکتریمان ناسی بەڵام لە 64 بۆ 70 ناسیاوەکەمان زۆر قوڵتر و بەهێزتر بوو هەرچەند بۆ ماوەیەک ناخۆشی کەوتە نێوانمان. ئەو هۆکاری ئەو ناخۆشی نێوان ئەو نەوشیروان و عەلی عەسکەری مام جەلال زۆر تای مام کاک نەوشیروان زۆر تای مام جەلالی گرت. بەڵێ. عەلیش مام جەلالی خۆ زۆر خۆشەویست وەکو برا گەورەیەک تەبیعی. بەڵێ. بەس عەلی زیاتر بە هەموو شتێکی ناگوت بەڵێ قوربان. عەلی کابرایەک بوو بە چاکێ گوت چاک بە خراپێ گوو خراپ. بەڵێ. قەتیش قاچی ڕەفیقەکانی خۆی نەکێشاوەتەوە و بۆ خۆی بڵێ لە جێیان دانیشم و من با من شت بم و ئەوان بخەم. ئیمانی بەو شتانە نەبوو. هیچ. بەس ئەو ئەوەی پێ ناخۆش بوو مەسەلا خەڵک بە ناومان بنێمە حیزب بووین هەتا منش لە مەخ ڕۆژێک تووڕە بووم لە کابرایەکی عەرەب گوتم نەڵێ جەماعەتی حیزب جەماعەت جەلال بڵێ جەماعەت حیزب ئێمە جەماعەتی حیزبین. پێی خۆش نەبوو بە ناوی شەخسەوە بە ناوی شەخسەوە ئەوەی گوو ئێمە حیزبین بەڵێ سەری ڕێزی بۆ دانەوێنین خۆ بە برا گەورەمان قبوڵ کردووە و قبوڵمان بووە وانە کە تۆ ئێشەکت بە برا گەورەی خۆت قبوڵ کرد هەتا ئەو ئەو لەحزەیە کە کە قابیلی بێ برا گەورە بێ هەتا ئەو لەحزەیە هەر بە برا گەورەی ئەزانی ئەی تەبیعی هەر بینی لەسەر ئەوە بوو ئەجینا خۆ هیچ شتێکی کە نەبوو دوایی کە تێگەیی دواتر کە تێگەیی کاک نوسروان پەشیمان بۆ عەلی زۆر خۆشەویست و هەمیشە لەگەڵ مناڵەکانی من خەریکی تاولی بوو لە کە چووبووینەوە بۆ لای مەلا مستەفاش و هەر لەگەڵ مناڵەکان هینێ کرد و لە لامان بوو. لە ساڵی 1975 ئیدی هەرەسی شۆڕشی ئەیلول سەر هەڵەیەت پێم خۆشە بزانم هەڵوێست و ڕۆڵ و بۆچوونی علی عسکەری لەسەر هەرەسی شۆڕشی ئەیلول چی بوو لەو ڕۆژگارەیە؟ شۆڕشی ئەیلول کە ئاش بەتاڵەکە بوو ئێمە ئاخر کەس چوین بۆ بۆ شنۆ ماڵمان ئاخر ماڵ بووین باوەڕکە کە چوین بۆ شنۆ ئەویش چۆن چوین پەلی زەلام بە تارە ڕەمێ کرد دەست زەلام بە سەعاتەوە دەپەڕی ئەم لاولا ماڵەکەمان ئێمەش هەموو ڕوحمان چوو بوو هینێکمان کونێکمان هەڵخەندبوو عەلی بە دووربین تەماشای کرد کوڕەکانی بانگ کرد وەرە وەرن بە تەماشای تارەکە کەن منیش تووڕا بووم دەمگوت تۆ مناڵەکانم بە کوشتە دەی تۆ بۆ خۆت کەیفی خۆتە تۆ خۆت دەتەوێت بکوژرێ نامەوێ من مناڵەکانم بکوژرێن یعنی ئاخر لەحزە کە زانی ئێمەش زۆر سەغڵەتین و زۆر کە ئەوەی دی ئەو دیمەنەی دی ئیتر ئێمەشی ڕەوان کرد بۆ ئەوێ و عەلی ڕۆژێکیان هات کوتی ئەوە تەواو کرابوو بە ئامیر هێزی ئەو منتیقەیە مەلا مستەفا دوایی کردی زۆز بوو ئەوە بەڵێ. ئیتر چوو لبادی کڕی و کای برد بۆ سەر شاخێ بۆ ناو بەفرە و چادری هەڵدا و مەعەلەباتی کڕی و هەتا هی نەڵێ عەبدولوەهاب درشێ ئەڵێ ما کاک عەلی تالیبەکانی تەعزیزیە داوای مەعەلەباتەکە ئێ دەڵێ ئەی من چۆن بەرگریان پێ بکەم لەو شاخە کە نانیان بۆ نەچوو کە دەوریان گیرا کە شتێک بوو ئەی چۆن بەرگری بکەن کە خواردنیان بۆت تەرتیب نەکەم و شوێنیان ڕێک و پێک نەبێ ئەم هەموو فەردەکای بر لبادی لە دێیەکان کڕی جا لباد قەت ئاو هەڵنامژێ لەسەر بەفرەکەی دەشت کرد و کای ڕۆ کرد و ئینجا لبادی بۆ دانان خێمەی لەسەر هەڵدا بۆیان. ئەوە بوو شەڕەکە سەری نەگرت و مەلا مستەفا. قەراریان دا ئاش بەتاڵ بێ و عەلی کوتی من دانانیشم بە مەلا مستەفای گوت تۆ بەیانێکمان لەسەر دەرکە چیمان پێڵێ پێمان بڵێ هەتا کاک برایمان دەیانگو عەلی دەتکوژێ مەلا مستەفا تۆ بۆ ئەوەندە ئینکاری. بەڵام وای ناگێڕنەوە خەڵکەکە ئێستا هەریەکەی بە نەوعێک ئەیگێڕێتەوە. پێم وابێت داواشی لێ کردووە کە یەکێک لە کوڕەکانی. بەڵێ بەڵێ ئەڵێ پێت خۆشە یەکێ لە کوڕەکان ئەوە دوایی بوو ی کوڕەکان. بەڵێ. بەس دەڵێ بەیانمان لەسەر دەرکە. بەڵێ ئەمانە تەمەڕودیان کردووە و لە زدمان بە بەیانمان لەسەر دەرکە چیمان پێ لێ پێمان بڵێ قەراریشت دەدەینێ بەبێ ئیعازی تۆ و بەبێ ئەمری تۆش ناشجوڵێینەوە. بەس شتێ ئیمکانیات و داو و دەرمان و ئیمکانیاتی فیشەک و وەکو مادەش یارمەتێکمان بدە من شەڕی پارتیزانی ئەکەم. تۆزێ هەڵوێستێکی گرتبووم مەلا مستەفا دوایی نازم بۆچی نەیهێشت. ئیتر نەیەشت و کە ئەوە بوو خەڵک دەستێکی کەوتە ئەم لای دەستێکی کەوتە ئەو لا و خەڵک هەموو خۆی کوشت خۆی بەدەم ئاوادا کە کوتیان عەلی عەسکەری لە خۆشیانە حاڵیان نەبوو کە دانانیشێ ئیتر کە کوتیان قبوڵ نەکراوە خەڵک خۆی بەدەم ئاوادا خۆیە کوشت ئیتر کەوتنم گواستنەوەی شتووە تا مەلا مستەفا بە عەلی ئەڵێ عەلی ئیدریس و مەسعود بەجێ مەیەڵە لێرە چونکە میلەتەکە خەڵک تۆزێ دڵی گەرم بوو هین بوو ئیدریس و مەسعود لێرە لە حاجی ئۆمەرانەوە تا تەسفیەی هینەکەن با لە دیاریان بە ئەویش لە دیاریان بوو بەجێی نێشتن هەتا بردنێ نەغەدا بە کاک مەسعودیشم گوت هەتا بردنێ من نەغەدە تەسلیمی مەلا مستەفای کردنەوە ئەنجا عەلی هەتا ڕۆژێکیان جێبێک و 2000 دیناریشی بۆ ناربوو بۆ ماڵمان ئەوسا لە مهاباد بوو گوتی جێبەکە قبوڵەکەم بە دوو هەزارەکە قبوڵ ناکەم من شتم عەلی تۆ قبوڵی ناکەی وەڵاهی سەماوەرەکەی زەمانی باپیرمم فرۆشتووە دینارێکمان نیە سەبری بۆتانی سەد دیناری داوینێ بە ڕەحمەت بێ مرد سەبری بۆتانی سەد دیناری داوینێ و قاپ و قاجاخی قەدیمم داناوە لەو حەوشەیا و لەگەڵ نەختێ چامان هەبوو فرۆشتوومە دینارێکمان پێ نیە قبوڵی ناکەی دەچمان بەیەوە بۆ بۆ عێراق بە تەوای جەنابت هینیش بکەی تەنزیماتیش بکەی ئەی ئێمە بەچی بژین هەتا تۆزێ خۆمانەگرین بۆ بۆیە نێریەوە خۆ قەی تێکا ئەیتر ئەنجا قسەکەی منی بەدڵ بوو پارەکەشی نەناردەوە. ئەڵێن لە جەمالی حەکیمەغاڵێ لە دوای هەرس ئەو دەمەی کە لە مهاباد. دەچنە هەمەدان لە ئێران نازانم مهاباتە یا هەمەدانە بەس لە ئێران جەمالی حەکیم ئاغاڵێ مەلام سەفا زۆر هەوڵیاوە کە عەلی عەسکەری لەگەڵی بمێنێتەوە بەڵام نەماوەتەوە بۆچی؟ ئەوانم ئاگلێ ئاگالێ نیە بەس لە مهاباد عەلی لەگەڵ هەموویان ئەوە کاک نەوشیروانی فوئاد مەستیوان هەموو ئاگایان لێتی لەگەڵ هەموو زابتەکان لەگەڵ هەموویانە دەسە دەسە لەمێ لەگەڵ یەکێ کۆ دوان کۆ بۆ لەوێ لەگەڵ چوار لەوێ لەگەڵ پێنج لەوێ لەگەڵ دا شەو و ڕۆژ ماڵی ئێمە لە مهاباد سیڕێ هات گوتی من ناچم بۆ ئەوروپا خۆزگە پشت چوینایە خۆزگە بەش ڕۆشتینایە گوتی ناچم بۆ ئەوروپا ئەگەر شتێکم بۆ بکرێ لە عێراق بۆ مەکرێ ئەگەر بۆم نەکرێ لە ئەوروپا بۆم ناکرێ من ئێوە دێن لەگەڵم نایەن کەیفی خۆتانە من دەڕۆمەوە بۆ عێراق. یەکێ بوو لەو پێشمەرگانەی کە بڕوای بە چوونە ئەوروپا نەبوو. نەخێر. ئەیویست لە ناو کوردستانا. نەخێر کوتی من دەڕۆمەوە. هاتەوە لێرە هاتینەوە حکومەت هێنای و بردی و هێنای و بردی و ڕۆژێکیان لێ تۆزێ لێمان مات بوون و دوایی ڕۆژێک کۆمەڵێ خەڵکی کۆ کردەوە و بردی بۆ ئەحماوە بە ناوی سەیرانەوە. ئەی خۆ خۆ حکومەتیش نەخەوتووە ها؟ هەرچەند زۆر هینێکی وای نەکردبوو بەڵام ئیشارەتێکی پێدابوون بە خەڵکەکە. ئیتر هەموو سێ ڕۆژی پێ نەچوو باریان کردین بردیانین بۆ بەغدا و لەوێ بەرامبەر لای قەسر ئەبێس خانووێکیان بەرامبەر مەخفەرێک دای نێو کوتیان دەبێ ئەلێرە بن و لەوێ وەکوو دەست بەسەر و دوایی ئەمریان کرد دەبێت تۆ ببی بە مدیر بەلەدەی ڕفاعی نایکەم. بەر لەوەی بچینە سەر ساڵانی ئاوارەیی لە ڕفاعی و بوونی بە سەرۆکی شارەوانی لەو شارەیە لە 1975 لەسەر داوای مەلام سەفای بارزانی کۆبوونەوەیەک کرێ لەسەر مەسلەی هەرەسی شۆڕشی ئەیلول لە کۆبوونەوە علی عسکەری زۆر بە جدی داوا ئەکا کە شۆڕش بەردەوام بێ و بەرگری بکەن و کۆڵنێن و چۆکدانێن. بەڵێ. هەتا داوا لە دەوترێ داوا لە بارزانیەکە کە یەکێک لە کوڕەکانی با لەگەڵ عەلی عەسکەری ئەوان بمێنێتەوە و بەردەوام بێ لە شۆڕش و دواتر تۆ بەیاننامەیەک لەسەر ئێمە بنووسە. ئەم هەڵوێستەی عەلی عەسکەری وەڵامی مەلا مستەفا لەو کاتەیە چی بوو بۆ عەلی عەسکەری کە داوای کردو کوڕێکی لەگەڵ؟ قبوڵی نەکرد. ئەمە من بۆ ئەویان ئاگام لێ نەکە داوا بکا کوڕێکی لەگەڵ بێ بەس بۆ شۆڕشی نوێ. بەڵێ. بۆ شۆڕشی نوێ ئاگام لێیەتی کە بۆ کوڕەکەی. بەڵێ. بەڵێ بۆ شۆڕشی نوێ. ئەوە دوای دێ ئی شۆڕشی نوێ دوای بۆ بەڵێ. جوابت دەدەمەوە. بەڵێ. بەڵێ. بەس ئەوە دەڵێ بەیانمان لەسەر دەرکە. باش پاش بەڵێ. پاش گەڕانەوەی گەڕانەوەتان بۆ کوردستان ئیدی کە عەلی عەسکەری قبوڵ ناکا وەک سەرکردەیەک وەک پێشمەرگەیەک بچێت لە ئەوروپا دابنیشێ و کاری سیاسی بکا کە ئەگەڕێنەوە کوردستان بارودۆخی ئەو کاتەی ژیانتان چۆنە بێ و بارودۆخی سیاسی عەلی عەسکەری چی بەسەر دێ و چۆن دوورەخرێنەوە بۆ ڕفاعی؟ ئێمە وەکو عەرزم کردی ژیانمان هیچ لە نوێ دەست پێکردبەوە نوێ نەختی عەشاوشتمان مابوو ئەوی پێمان مابوو ئەوی لە گەڵاڵە بەجێمان نێشتبوو باقیمان هەموو لەگەڵ ئاڵە بەجێهێشت. تۆزێ شتمان پێ مابوو بایی ئەوەندەی ئەوسا هەر نوێن و مێن هەبوو خۆ قەنەفە و مەنەفە و شتی وامان نەمابوو هیچمان نەبوو. ئەوەندەمان پێ مابوو خانووێکمان گر ئەلێرە و تیا دانیشتین و کو عەرزم کردی چوو بۆ ئەو سەیرانەی کرد و ئیتر ئەو 2000 دینارەمان هەبوو 2000 دینارەمان هەبوو منیش ئەو 2000 دینارە عەرزەیەک لەو بەرماڵی خۆمانەوە ئەو خانوانەی کە بۆ خۆمانی تیا بووین وابزانم 400 دیناریانم دا بەو عەرزە و ئەویش لێم تووڕابوو دەیگوت چۆن شتی واکەی و منیش وتم وەڵایی بڵێی و نەڵێی هەر ئەو عەرزەیە بە بە دوو دینار و نیو بوو یان بە دوو دینار و ڕوبعێک بوو مەتری گوتم هەر ئەیکڕم ئای عەلی عەسکەری دەزانی نازانین چیمان لێ بەسەر دێ من ئەیکڕم کەچی تۆزێ قسەی کرد و من ئیتر بە قسەم نەکرد تۆزێ حیسابی بەعزە شتێکی بۆ کردم واقع ئینسان هەق بڵێ. تۆ هاوسەر و هاوخەباتی بووی چۆن حسابت بۆ ناکا؟ ئیتر ئەو عەرزە ئەو عەرزەمان لێ کڕی باقی ئەوەندەمان پێ ما کە حکومەت ئێمەی کە چوو ئەو سەیرانەی کرد و ئینی کرد ئیتر گواستیانینەوە بردیانین سەر کوتیان دەبێ بڕۆن بۆ بەغدا. ببورە لە ڕفاعی چۆن عەلی عەسکەری چۆن کرا بە سەرۆکی شارەوانی؟ لە بەغداوە ئەمری ئینیان بۆ دەرکرد بردیان بۆ ئەمنی عامە ڕۆژی چەند جاریانە بردن. بەڵێ. خۆ هەر ئەو نەبوو کاک عومەر بۆ. بەڵێ ئەزانم مەبەستم چۆن بوو بە سەرۆکی شارەوانی؟ نا دەیگوت من خۆ شار هیچ شتێکی وەزیفەی حکوومەتم نەبینووە من لە شارەوانی چیم من نایکەم شتی وا ناکەم هەتا کاک عومەر وان دەهاتن کەمال محێدین وان عەلی بۆ خاتری خوا دەتکوژن تۆ بۆ وا ڕەقی دەیگوت بمکوژن باشترە من ناچم ئاخرەکەی کاک عومەر وان وایان لێکرد کوتیان عەلی گیان خۆ هەری تۆ نی هەموومانین قبوڵی کە. ئەڵێن باری دەروونی زۆر خراپ بووە لە عەمارە ئەو ساڵانە. ئای بێ قەزابی. ئەجا ئەو بۆ نقلیان کردین بۆ ڕفاعی و ماڵمان چوو بۆ ئەوێ و کردیانە مدیر بەلەدێ لەوێ و دانیشتین و ڕۆژی کە سەری مانگا نابوو خوا ئاگادارە مەعاشەکەی کە وەرەگرت سەت جنێوی بە خۆیەدا کە لە دوورەوە فڕێدای بۆ من ئینجا بە حەیاتی قەت پارە لە گیرفانیا نەبووە قەت مەسرەفیشی نەکردووە قەت ئاگای لە هیچیش نەبووە ئاگای لە ماڵیش نەبووە تۆ خۆت سەروکاری مناڵ و خێزان و هەمووی هیچ ئاگای لە یەک شتێک نەبوو کە فڕێدا دەیگو ئەو پارەیە دەمگو جا کە تۆ بە پیسی بزانی خۆ لای من ژەر پیسە دەیگو نە با من ئەو پارەیە لە گیرفانی منە نەبی بەخوایەکەت ڕۆژی سەت جنێی بەخۆیەدا دەیگوت ئەگەر پیاو بم ئەمە قبوڵ ناکەم چۆن من و لێرە. هەستی بە سوکایەتی کردووە هەستی کردووە شوێنی ئەو نییە بێ بچێتەوە شاخ. ڕۆژێکیان ڕۆژێکیان نەختێ کورد لەو دەم ئاوە بە حەسیر هینیان کردبوو حەسیریان هەڵدابوو لەوێ بوون خەڵکەکانیان گواستبۆوە بۆیە ئیتر قایم قامەکە کابرایەکی کوێر دێ داوای ئارد دەکا نازانم چیە زۆر بە توڕە بوون قایم قاپ لێی توڕابێ ئەویش کە لوای عەلی دانیشێ کەوا توڕا بێ عەلی لێی توڕا بێ لە قایم قام ئەڵێ چۆن تۆ لەو لەو ئەوا توڕابی ئیتر دوای قایم قام شتەکان کورتکەمەوە قایم قام دەبێ وەکو دەرێشێکی دێ دێ لەگەڵی لەگەڵ عەلی زۆر لەگەڵی تێکەڵ بوو هەموو جارێ دەهات بۆ خۆی بە سیارەکەی خۆی دەیبر بۆ شەنترەوەوە دەچون میوایانە کڕی بە یەکەوە شتیانە کڕی یعنی ئەوای لێ هات کە کەوا لێی تووڕە بوو ئەس عەشایەر بوو قایم قامەکە زۆر ڕۆژیشیان هینێک دێ مفەتیشێک دێ لەگەڵیان دانیشێ بە عەلیەڵێ دەڵێ هزار دینار هەیە بۆ بەلەدێکە بۆ هەموو هینەکە دەڵێ بە هزار دینار بە چیە چی پێ ئەکرێ عەلی هیچ هیچ مەشروعێکی پێ ناکرێ ئەویش دەڵێ دیارە تۆ پارە نازانی پارە سەرف بکەیت کە لەگەڵ وای پێڵێ عەلی بتڵا هینەکە هەڵەگرێ و پێی کێشێ ئەڵێ من ئی ئەوە نیم جارێ تۆ وا قسە لەگەڵ من بکەی. بەڵێ. و ئەوەندەشم مەسرەف کردو ئەوەندەم پارە دیوە لە باوک و باپیرە گەورەی تۆ زەوڵا هەموو دەستی عەلی ئەگرن و ئەوانیش ڵێن لیا داوای لێبوردنی لێ بکە لە کاک عەلی ئەوە کابرایەکە سیاسیە خۆ چ عەلاقەی بەم بە مدیر بەلەدیەوەیە ڕازەکە هەزار دینار چی پێ ئەکرێ ئیتر کابرای مفەتیش داوای لێبردنی لێ کا و بانگیان کرد بۆ بۆ هین بۆ ناسریە. ئەڵێن کە لە ڕەفاعی ئەگەڕێتەوە ئیتر خۆی ناگرێ و باری دەروونی تەواو نابێ لە سلێمانی لە ماڵی شێخ مەحموودی بەقاڵ بۆ ماوەیەک خۆی شارێت چۆن چۆن ئەگەڕێتەوە ڕەفاعی ئیشارەتێ بەوەی بدەم ئەوان تەواو کەم بەڵێ بەڵام پشوویەک وەرەگرین دواتر بچۆرەوە سەر قسەکان بەڕێزان پشوویەک و دواتر بەردەوام بین و ئەگەڕێنەوە وڵاتان.